ماوەی دابەشکردنی بنەتەوە بەسەر جوتیارانی دەڤەری گەرمیاندا کۆتاییات. ئەو پرۆسەیەش لە ڕێگەی شەش بنکەوە ئەنجام درا. ئێمە لە ڕێگەی شەش بنکەوە لە ناوچەی گەرمیان بری 3600 تەنگەنمان دابەش کرد بەسەر زیاد لە 4000 جوتیار لە ناوچەکەماندا. ئەم گەنمە بە نرخێکی پاڵپشتی کراو دابەشکرا بەسەر جوتیاراندا کە نیوەی نرخەکەیەتی بە تەنی بە 400000 دینار بەشەکەی تری حکوومەت لە ئەسۆی گرت. ئەم ساڵ بۆ ماوەی سێجار لافاو دەڤەری گەرمیانی گرتەوە بە هۆکاری ئەو لافاوانەوە کە دەڤەرەکەی گرتەوە. بەشێک لە گەنمی جوتیاران کە دایان چند بوو لافاو بردی. نوێنەری حزبی شیووعی کوردستان لە لقی گەرمیانی یەکێتی جوتیاران داواکارە کە حکوومەت ئاوری جدی لە جوتیاران بداتەوە. سەرپەرشتیاری بنکەی وەرگرتنی گەنم لە دەڤەری گەرمیان هێما بەوە دەکا کە هەر جوتیارێک سەردانی ئەوانی نەکردبێ ئەوان قەرە بووی ناکەنەوە. چی بکەم؟ ئا بۆیان بژێن والله کاگەەوە دەست فلا خۆیستی نازستی بکەم مەگەر دووبارەی دوینی کاتووە. دوباره بسنه فلان خاص کاتوک ها ای زور هي بلی اره والله هي لم لا فاوی دوای نور کلار زور کس حتا بیس قرولی تی دا سملیا سوز شنابی گره سر نو بی کله هي چن جوتیار سردان منیان کرد گنمی زیادش من دا پیان یعنی دو جار گنمیان ورگرد اوانی کلکاتی خو دا هاتن اوینه هات بیت یما اگادارینین سربار یوی ک جوتیارانی دوری گرمیان ما وی دو ساله بشکی زوریان پاری ئەو گەرمیان وەرنەگرتووە کە ڕادەستی حکوومەتیان کردووە سەرباری ئەوەی کە لەلایەن حکوومەتەوە هاوکاری ناکرێن. ئەم ساڵیش ئەو لافاوەی کە دەڤەری گەرمیانی بۆ ماوەی سێجاگرتەوە زیانێکی زۆری بە جوتیاران گەیاند. ئێستا جوتیاران خوازیارن و داواکارن کە حکوومەت قەرەبوویان بکاتەوە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا دەڤەری گەرمیان.